بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان ئامادەبووانی هێژا، زۆر زۆر بەخێر بێن. سپاسی ئامادەبوونی هەمووتان دەکەم. سپاسی ئامادەبوونی مامۆستایانی بەڕێزی ئاینی لە هەموو ئاینە ئاین و ئاینزا جیاوازەکانی ناو کوردستان دەکەم کە تەشریفیان هێنا و لێرە لەگەڵمانن. هەروەها سپاسی ئامادەبوونی مامۆستایانی بەڕێزی زانکۆکانیش دەکەم کە ئەوانیش لێرەن. سپاسی ئامادەبوونی هەر هەمووتان دەکەم. ئێمە پێویستیمان بە ڕێنمایی و بوچوونەکانی ئێوە هەیە، هەرچۆن توانیوتانە تاکو ئێستا بە ڕێنمایەکانی خۆتان کوردستان وەکو لانکەی ئاشتی و پێکەوە ژیان بپارێزن. هیوادارم بە هەمان شێوە نەوەکانی داهاتووشمان بەو شێوەیە پەروەردە بکەن. دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم کۆنفرانسە، وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی دەکەم کە ئەم کۆنفرانسیان ڕێکخست بەم بۆنەوە کە ڕۆژی نێودەوڵەتی بەرەنگاربوونەوەی وتاری ڕق و کینە. لە مێژووی مرۆڤایەتیدا و تا ئەمڕۆش وتار و دروشمی دوژمنکارانە و هاندانی توندوتیژی کارەساتی گەورەی لێکەوتۆتەوە. لەم سەردەمەشدا کە سەردەمی پێشکەوتن و تەکنۆلۆژیایە، هێشتا ئەو جۆرە وتارانە مایەی نیگەرانین و لێکەوتەکانیشی زۆر بەرچاون و دەبینین کە لە زۆر وڵات و ناوچەی جیاجیای جیهاندا شەڕ و خوێنڕشتن بەردەوامە. بەڕێزان، هەروەک لە دروشمی ئەم بۆنەیەشدا هاتووە، کوردستان هەمیشە لانکەی پێکەوە ژیانی ئاشتیانە بووە. چەندین هەزار ساڵە کە ئەم دەڤەرەی ئێمە نەتەوە و ئایین و باوەری جیاجیای لەخۆگرتووە و پێکەوەژیان و یەکتر قبوڵکردن بووەتە بەشێک لە کولتوور و ڕێچکەی ژیانی ئێمە. لە زۆربەی دەڤەرەکانی کوردستان کورد و تورکمان و کلدان و ئاشووری و سریان و ئەرمەن و عەرەب و موسڵمان و مەسیحی و ئێزدی و جوو پێکەوە ژیاون و لە ڕۆژانی تەنگانەدا یارمەتی یەکتریان داوە. من خەڵکی دەڤەرێکم کە مزگەوت و کەنیسە و کەنیشت لە یەک گونددا جێگەیان بۆتەوە. هەمیشە شانازی بەو کولتۆرە دەکەم و هەموو توانایەکیشم دەخەمە گەڕ بۆ هێشتنەوە و پەرەپێدانی ئەم کولتورە جوانە. بەڕێزان، هەرچەندە هەرێمی کوردستان ئەو ناوەند و لانکەیە بووە کە هەموو نەتەوە و ئایین و ئایینزایەک تێیدا هەستیان بە ئارامی و ئاسوودەیی کردووە، بەڵام بەداخەوە هەمیشە ئەم دۆرگە ئارامە کەوتووتە بەر هێڕشی هزری دوژمنکارانە. هەمیشە هەوڵ دراوە ئەم کولتوورەی پێکەوەژیانەی هەرێم بشێوێندرێت و تەنانەت هەوڵی سڕینەوە و جینۆسایدی نەتەوەیی و ئایینەکانی ناو کوردستان دراوە. مێژووی نوێی نیشتیمانمان گەواهیدەری ئەوەیە کە بە هۆی هزری شۆفینی و دوژمنکارانە و حاشاییکردن لە بوونی نەتەوەی ئێمە، وڵاتمان دووچاری چەندەها کارەسات و کۆمەڵکوژی گەورە بوویەوە. وێرانکردن و سووتاندن و زیندەبەچاڵکردن و ئەنفال و کیمیابارانکردن دەرەنجامی زاڵبوونی ئەو هزر و عەقلیەتە بووە کە نکۆڵی لە یەکسانی و دادپەروەری و داننان بە مافی نەتەوەکانی تر دەکرد. ئەمڕۆ زۆر لەو کەس و لایەنانەی پەلاماری ئێمەیان دەدا نەماون، بەڵام ئێمە هەر ماوین. ئەوەش بێگومان بە هۆی پاراستنی ئەو کەلتوور و هزرەی پێکەوەژیانەیە. هەموو لایەک دەزانن کە لە سەردەمی شۆڕشی ئەیلوولدا وێڕای ئەو هەموو کوشتارەی لە هاونیشتمانیانمان کرا، بارزانی نەمر هەمیشە جەختی لەوە دەکردەوە کە ئێمە ڕێگە نادەین ئەو شەڕە ببێت بە شەڕی نێوان کورد و عەرەب، بەڵکو هەمیشە دەیوت کە شەڕی ئێمە لەگەڵ دەسەڵاتدارانی زۆردارە نەک نەتەوەکان. لە کاتی ڕاپەڕینیش کە تەنیا 3 ساڵ بەسەر ئەنفال و کیمیاباراندا تێپەڕیبوون، بە هەزاران سەربازی عێراقی لە کوردستاندا بە دیل گیران، بەڵام جەنابی بارزانی بانگەوازی دەرکرد لەو کاتە کە ڕێزیان لێ بگیرێت و پارێزراو بن. ئێمە هەمیشە ئەم کولتورە جوانە دەپارێزین و وتاری ئێمە وتاری خۆشەویستی و پێکەوەژیانی ئاشتیانە و ڕێزگرتن و بەرامبەری و یەکسانی و دادپەروەری دەبێت. ئێمە ڕێگە نادەین هیچ هزرێکی کینە و توندوتیژی هاوردەی ناو هەرێم بکرێت. بەڵام بەداخەوە کە دەبینین دەرس لە مێژوو وەرنەگیراوە. و دیسان کەسانێک هەوڵی بڵاوکردنەوەی هزری شۆفینی و یەکترسڕینەوە و خۆسەپاندن دەدەن. ئێمە بۆ دامەزراندنی عێراقێکی فیدراڵ و دیموکرات زۆر سازشمان کرد. ئێمە بە هەموو توانایەکمان هەوڵماندا عێراقێکی نوێ ئاوا بکرێت کە هەموو پێکهاتەکانی تێدا هەست بە بوونی خۆیان و پاراستنی ماف و تایبەتمەندییەکانیان بکەن. بەڵام لە بەرامبەردا دەبینین کە هێدی هێدی ئەو پرۆسەیە لە ڕێچکەی خۆی لادەدات و خەریکە عێراق بەرەو ئاراستەیەک دەبردرێت کە دوچاری ئەزموونە تاڵەکانی ڕابردوو ببێتەوە. دەبینین هەوڵی پێشێلکردنی مافە دەستوورییەکانمان دەدرێت. دەبینین وتاری کینە و دوژمنکارانە بەرامبەر هەرێمی کوردستان بڵاودەکرێتەوە و بە شێوازێکی چەواشەکارانە وا بڵاودەکەنەوە کە پێشکەوتن و ئاوەدانیی هەرێمی کوردستان لەسەر حسابی ناوچەکانی دیکەی عێراقە و بەو جۆرە دەیانەوێت خراپ بەڕێوەبردن و بەهەدەردانی سامانی گشتی و گەندەڵەکانیان بشارنەوە. لەو ساڵانەی کە شەڕێکی تایفی لە زۆر شوێنی عێراق لە ئارادا بوو، هەرێمی کوردستان ببوو بە پەناگە بۆ هەموو لایەک. هەموو ئەو تایفانەی لە شوێنەکانی دیکەی عێراق یەکتریان دەکوشت لە هەرێمی کوردستاندا دەبوون بە هاوسێی یەکتر. لە سەردەمی جەنگی دژی تیرۆریستانی داعشیش بە سەدان هەزار خەڵکی ناوچەکانی دیکەی عێراق ڕوویان لە هەرێم کرد و تا ئێستاش زۆربەیان ئامادەنین کەمپەکان چۆڵ بکەن و بگەڕێنەوە شوێنەکانیان چونکە هێشتا هەست بە مەترسی دەکەن. ئێمە شانازی بەوە دەکەین کە کەلتورێکی وامان هەیە و بە هەموومان دەبێت هەوڵ بدەین پەرە بە هزر و گیانی پێکەوە ژیان بدەین، داواشمان لە خەڵک و بەرپرسانی دڵسۆزانی ناوچەکانی دیکەی عێراقە کە ڕێگە لە بڵاوکردنەوەی هزری توندوتیژی و نکۆڵیکردن لە یەکتر بگرن و پەند لە مێژووی خوێناوی عێراق وەربگرن. با هەموومان پێکەوە کار بکەین بۆ چەسپاندنی ئاشتی و تەبایی و تواناکانمان بخەینە گەڕ کە نەک هەر لە هەرێم و عێراقدا بەڵکو لە هەموو ناوچەکە و لە جیهانیشدا ببین بە فاکتەری چەسپاندنی ئاشتی و نەهێشتنی جەنگ و خوێنڕشتن. بەڕێزان، لە کۆتاییدا پێویستە جەخت لەوە بکەینەوە کە پابەندبوون بە دەستووری عێراق تاکە گەرەنتی سەقامگیری و پاراستنی مافی هەموو پێکهاتەکانی عێراقە. کوردستان و هەموو پێکهاتەکانی دوچاری چەندین هەوڵی پاکتاو و سڕینەوە بوونەوە، وەک ئەنفال و کیمیاباران و داگیرکردنی زەوی و زار و گواستنەوە و سڕینەوەی ناسنامەی نەتەوەیی، بۆیە بەپێی دەستوور داوای قەرەبووی ئەو هەموو ستەمە دەکەین کە لێمان کراوە. کێشەی ئێمە تەنیا کێشەی مووچە و بابەتی دارایی نییە. ئێستا زۆربەی مافە دەستوورییەکانی ئێمەیان پشتگوێ خستووە و پێشێل کردووە. نموونەی هەرە زەقیش ئەوەیە کە تا ئێستا لە کەرکووک و دەوروبەری جووتیارانی کورد و تورکمان هەڕەشەیان لەسەرە و زەوی و زاریان لێ داگیر دەکرێت. کەچی دەیانەوێت هەموو مافەکانی ئێمە لە بابەتی داراییدا بچووک بکەنەوە، ئەوجا ئەم بابەتەش لە دژی ئێمە بەکار بێنن. داوام لە دەسەڵاتدارانی بەغدا ئەوەیە کە ڕێز لە دەستوور بگرن و وانە لە مێژوو وەرگرن. ئەوەی بە ئاشتی و سەقامگیری دەتوانین بەدەستی بێنین بە شەڕ و ستەم و خۆسەپاندن نایەتە دی. داوام لە هاوڵاتیانی خۆشەویستی کوردستان و لایەنە سیاسییەکانی هەرێمیش ئەوەیە کە خەبات و قوربانیدانی گەلەکەمان لە بیر نەکەن و بەها بەرزەکانی خۆیان لە ژێر هیچ فشار و بۆ بەرژەوەندی تەسک لە دەست نەدەن. و بەردەوام بن بۆ پەرەپێدان بەو کولتوورە و ڕێزگرتن لەو بەها پیرۆزانەی کە هەمانە لە پێناو نیشتیمانێکی گەشەسەند و بەهێز. ئێوە هەر شاد و کامەران بن، کوردستانیش هەر ئاوەدان بێت.